لە هەرێمی کوردستان هێشتا بەشێک لە میدیا و ڕاگەیاندن بەرپرسیارانە مامەڵە لەگەڵ بارودۆخ و هەواڵەکاندا ناکەن، بە شێوەیەک لە ئێستادا بەشی زۆری میدیای کوردی گەشتووە بەو ئاستەی بێ هیچ دەرگاوانێک هەواڵ یاخود دراما و بەرنامە پەخش دەکات کە لەگەڵ کەلتوری خێزانی کوردی یەکناگرنەوە و وێڕای زیانگەیاندن و لێکترازانی خێزانەکان هۆکارێکی سەرەکییە بۆ بڵاوبوونەوەی توندوتیژی و لەو مەیدانەدا بەشێک لە ڕۆژنامەنووسان و میدیاکان ڕۆڵی خراپ و ناپیشەیی دەبینن. خۆشتان وەکو میدیاکار ئەوە ئەزانن سێرەکەین میدیا بۆتە هۆی هەڵگیرسانی شەڕێک میدیا بۆتە هۆی ئەوەی کە هەواڵێکی ناتەندروست بڕات و لە دوای ئەوە شتێکی بەدوایا بێت سێرەکەی میدیا بۆتە هۆی کە حاڵەتێکی توندوتیژی ڕووبات بەداخەوە ئێمە زۆر جار میدیامان هەبووە بۆتە حاڵەتی کوشتن. ڕۆڵی میدیا و ڕۆژنامەنووسان لە کەمکردنەوەی توندوتیژیدا ناونیشانی گفتوگۆیەکی کراوە بوو کە لەلایەن سێ ڕێکخراوی مەدەنییەوە ڕێکخرابوو. ڕۆژنامەنووسان ئاماژەیان بەوە کرد ناکرێت میدیا بە گشتی تۆمەتبار بکرێت، بەڵام دەبێت لە کاتی بڵاوکردنەوەی توندوتیژیدا ڕێکاری یاسایی بگیرێتەبەر. پێویستە میدیا بە وردتر و بە بە شێوەیەک کار بکات کە هۆشیاری بداتە هاوڵاتیان، هۆکارێک بێت بۆ ئەوەی توندوتیژییەکان کەم بکرێتەوە. بەشێک لە میدیاکان بە بێ بەرپرسیارانە یان بەبێ فلتەر بەبێ هیچ هۆکار هەواڵەکانیان بڵاوەکەن و تر حاڵەتی کوشتنە حاڵەتی هەر شتێک هەیە توندوتیژیە بەداخەوە لە بەشێک لە میدیاکان بەو شێوازە کارەکەن. کتوپڕ کە ئەو هەواڵە ڕوو دەدا خێرا جۆرێک لە میدیاکار و میدیاوان و یا ڕۆژنامەوان دەچنە شوێنی ڕووداوەکە و ئەوە بڵاو دەدەنەوە خوێن و جەستە و شوێنی ئەو مرۆڤ و پیشان دەدەن یا جۆری خۆکوشتنەوە کە ئەمە حاڵێکی دەروونی زۆر خراپی لای خەڵکی کوردستان دروست کردووە لای خەڵک بە گشتی دروست کردووە کە شێوازێ لە شێوازەکان نابێت ئەمە بڵاو بکرێتەوە. ڕۆژانە بەشێک لە کەناڵەکان بێ سانسۆرەواڵی کوشتن و خنکان و سوتان بڵاو دەکەنەوە، بەو هۆیەشەوە هاوڵاتیان ڕووبەڕووی بارێکی دەروونی خراپ و دڵەڕاوکێ دەبنەوە. ڕۆژنامەنووسانیش جەخت لەوە دەکەنەوە، پێویستە لە ڕێگەی یاساوە کار بکرێت بۆ سانسۆرکردنی کەناڵەکان بۆ کەمکردنەوەی توندوتیژی لە کۆمەڵگەدا، هاوکات سەندیکای ڕۆژنامەنووسان کاری زیاتر بکات بۆ ڕێگری و نەهێشتنی ئەو بەرنامە و درامایانەی شەوانە لە هەندێک دەزگا پەخش دەبن و دواتریش کاریگەریەکەی بە قوڵی و خراپی لەسەر کۆمەڵگا ڕەنگ دەداتەوە. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.